تور. ئەو بەرهەمەی تەنها بەرهەمە کە قەزای کەلاری پێ جیا دەکرێتەوە لە قەزاکانی تری هەرێم. وەرزی پاییز سەرەتای دەستپێکردنی ئەم سەوزەواتەیە لە گەرمیان. کێڵگەکانی ئەم بەرهەمە بە زۆری دەکەوێتە گوندەکانی خواروو و ڕۆژەڵاتی کەلارەوە و لەم کێڵگانەوە تور بەرهەم دەهێنرێت. تەقریبەن ڕۆژی گڵا گڵا و نیمێ گڵایە گڵا و نیمێکم دەست دەکەوێت. لەم تۆمە نییە. ئەمە ئەینێری بۆ سلێمانی لەم تورە بۆ؟ دوو جار ناردمە. بۆ سلێمانی بۆ شارەکانی تر. بۆ سمود بۆ کەلار ئەمانە. فەرموو تۆم شەگرین ئاوە تۆم ئەگرین ئەمە تۆ خۆمانە. ئەم تۆ ئیسە تۆ لە باز هەڵیەگری بۆ ساڵێ تر. ئەمە کچی بۆ تۆم دامنا. ئەم شێوە ئەم ئەمە هەڵیەگری لە ساڵێکی ترا بۆی کە تۆ لە بازاڕ نەیکڕیتەوە ئەمە. بەڵێ گیان. لە گەرمیان سەرەتای وەرزی پاییز چاندنی توور دەست پێ دەکات و سەرەتای وەرزی زستانیش بەرهەم دێت کە بەرهەمێکی سەوزەییە و بەپێی ڕووپێوی لەسەر ڕووبەری زیاتر لە 125 دۆنم زەوی ناوچەکە توور لەلایەن جووتیارانەوە چێنراوە. لە هەموو هەرێمدا تووری کەلار بەناوبانگە. ئەو توورەی کە لە پارێزگاکانی هەرێمدا بەتایبەت بەقاڵەکانی سلێمانی هاوار دەکەن شەکرە توورەکەی کەلار لەم کێڵگەیەوە بەرهەمەهێنرێ. ئەم توورە هەموو زروف و زەمانێک تەنانەت قەیرانەکانی هەرێمیش نەیانتوانی جوتیارەکانی ئێرە ڕابگرن لە پڕکردنی بازاڕی هەرێم و پارێزگای سلێمانی و گەرمیان لەو شەکرە تورەی کە لەم کێڵگەیەوە بەرهەم ئەهێنرێ. پاش چنینەوەی تورەکە لە کێڵگەکانەوە لەلایەن جوتیارانەوە خرێتە نێو بازاڕەکانی هەرێم بەتایبەت عەلوەکان. دواتر لەلایەن بازرگانەکانیشەوە ڕەوانەی ناوچەکانی تری هەرێم و تەنانەت پارێزگاکانی باشوور و ناوەڕاستی عێراقیش دەکرێ. تور هەیە جوان ئەیکا هەیە ناشرین ئەیکا ئەوەی وا جوان ئەیکا تۆزێ تورەکەی باشتر قیمەت ئەکا ئەوەیش وا تۆزێ ناشرینە وەڵای ئەو بە کیلۆ ئەیدا پێمان بە کیلۆات لێ سەنین هەر ئاوا بە گڵاگەشی ئێمە خۆمان پاکیەکەین و ئەیخەنە سەر ئەو مێزە و ئاوی لێدەن و پاکیەکەن و ئەیشۆرین. ناوچەی گەرمیان بە ناوچەیەکی کشتوکاڵی ئەژمار دەکرێ، ڕووبەری زەوی کشتوکاڵی ناوچەکەش لە دوای پارێزگای هەولێر بە دووەمین ناوچەی هەرێم دێ، بەڵام بەپێی وتەی بەشێک لە شارەزایانی کشتوکاڵی، تا ئێستە بە شێوەیەکی زانستی کەڵک لە زەوی ناوچەکە وەرنەگیراوە. مەریوان حەسەن، ئێن ئاڕ تی، گەرمیان.